خوی بخشنا مهربان بخیر بنا کما وسا کارزار فرمویی اما بابتی پیش کتایی کورسی شکاری فلسفی اما یک بابت من ماوا ام بابتی امرو تایبت اکین با پیناسا اگرچی خوی بخوی پیناسا کورسی کی پیویستا بلام اما تنها هیلا گشتیکانی باس پیناسا و پیوندی با کورسکی اما وک شکاری فلسفی هی اگر نخوی با خوی بابت یکا هم در زانستی لوجیک فلسفه لوجیک هم در شکاری فلسفی هم بسر بخوش اکره هم لعقلی رخ نگرانه اکره و کورسی که سر بخو ور بگیره بلام اواندی کم رو پیوندی با بابت اکی اما واحیا لرا وکلا هیلا گشتیکان باس کهیم بابتی ده هاتو من درباری پرسیاره لوجیکی پرسیار و پیوندی با کورسکی اما امر را که بحثی پیناسا اکین بابت پیناسا بابتی که زور گرنگا زور بی خلق لگدانوا یا خود شکاری فلسفی که لبابتی پرسیار لبابتی پیناسا علیه تیگه چه پیناسا هیانیه کم جور لپیناسا دکیو عبا کرده و پیناسایی که بکر هنوش جور پیناسا اکا اما زور با آسایی لجیاری روشانه ما نوان من گرتوه بلا اما بابتی که فلسفی کوله. ابیار دیگه بدی ریت وای. اما بشه یکمی کورس که من بریتی بول رونکردنوی بانگشه. بگو من بابتی پناسا. آیا تا کروکیم بابت او؟ اوی که ایله ابیار رون بی. یکی از سرکیترین بابت کانی رون کردن و بتهای اگر بابت که بانگش که بابتی که وشی زارایی بو زمان بو آبی به دنیایی و پناسی بو بکار بهندت اگر چی خودی پناس قصد سره آیا پناسا بکار ده بکار نه فلسف کنم تا دو باشه لام بابتا اصلا هیوان باید باور کنم آره پناسا کدوم تنها فخر فروشی و شرازی نه به هیچ تکی دیگه نیه هیچ چیزی عایقی که آنیه آره فلسف کنم وارد تو اما پیوست من با پناسا نیه پیوست من با پناسا نیه هنی که تریان آره نه هنی حالت ها پیوست من با پناسا و نه هنی حالتی دیگه پیوست من با پناسا نیه چون که اما لانی کم لگل سه گروپ لشت کانه سردمی کن لگل دوشتا لگل دو گروپ ما ولکره اس لگل سه گروپ لشت کانه ما ولکن کبریتی لشت کان لگل کسکان لگل رودا و کان آها براس من کرد شد ام موبایل کس منو تو رودا و باران باریم لگل امسیانه امسیشتا ما ولکن آیا پناسا اکرین امسیشتا چونین پناسا اکرین پناسانی که بو امانه بکاری ری لسه دمکان دو پیش اتنها لگل دوانا ما ولیانه کرد لگل کسکان و شتکان ما ولیانه کرد سیم ده هنراوی فکری نوی و فلسفه نوی یکی لبابا تانی که لبابا بابتی پناسا بونی هی و بابتی که اجگار گرنگا اویش بریتیه لوی آیا پناسا راست و حالی بسر راست پیت اکو گزارو آیا اما اتمن یکی لجا کرده وکانی گزاره اویا که بتو انی پی بلی راستا یا حالیه اما موبایل راستا یا حالیه توانی بلی اگر موبایل لایتو توانی بلی راستا ها اما موبایل راستا او رسته راستا یا توانی بلی حالی آیا پناسا راست و حالی بسر راست پیت ابید امش بابتی که فکری گوره لای فلسفکان به گمان زربه زوریان هم لکانکان هم لتازکان باوریان وای که پیناسا راستو حالی بسرا ناچستید راستو حالی بسرا ناچستید چون که ایمه لوجیک دو بشه بشه که بریتیل لوینا کردن وینا کردنیشتکان بشه که بریتیل لپیوان کردنیشتکان بلگه هنانو بشتکان او بشه پیوان کردنکه بشه قیاسا راست تو حالی بیا اچه بکار این ره لبر اوی که گزاره اگینا و نایشته بکی پناسه اما بکم راستو حالی بسرا ناچسفه هنک لیابلی نزوری که لفلسفکان نصر هم باورن که خوی بو خوی پناسه وکل راستو حالی بسرا ناچسفید یکی تر لبابتانه که لبابتی پناسا بابتی که گرنگا اویش اوی بریتیر لوی آیا اکره اما جورکانی پناسا باسکه این لخواره ها آیا اکری یک شد با چند شیوه جیا پیناسه بکرید او یکی دبابتکانی فلسفه پیناسه
که زۆربەی فەلسوفەکان لەگەڵ ئەوەن کە ئەکرێ هەمان شت بە چەند شێوەیەک پێناسە بکرێ. یەکی تر لە بابەتەکانی فەلسەفە بریتێ فەلسەفەی پێناسە بریتێ لەوەی ئایا پێناسە بەبێ پێناسە بێ یاخود کورتکاری لە پێناسە پێویستە کورتی بکەیتەوە پێناسە. زۆربەی زۆری فەلسوفەکان باوەڕیان وایە کە هەرچی پێناسە کورتتر بێ پێناسەترە. لەبەرەوە ئەمان بابەتێکی گرنگە لەم مەسەلەیە. یەکێکیتر لەو بابەتانەی ئایا پێناسە شتێکی زیاترە لە پێناسە کراو یاخود وتنەوەی هەمان شتی پێناسە کراوە. ئایا بابەتێکی تۆتۆلۆجیە، ینی وتنەوەی ئەوە ئەو شتێک کە ئێڵەی مەسەن بۆ نمونە باوک ئەوەیە کە مناڵی هەبێ مناڵی هەبێ و باوک هەر یەک شتە، یاخود شتێکی زیاوەی هەیە لە دەرەوەی کە پێوترێت تەحلیلی. باوەڕیان وایە کە لە زۆربەی حاڵەتەکان کانە تۆتۆلۆجیە، یعنی وتنەوەی هەمان شتە، بەڵام ئەمانە جاریش ئەکرێ زیاتر بێتەوە. ئایا پێناسەکردن قازانجی هەیە یا زەرەری هەیە؟ هەندێک لە فەلسوفەکان باوەڕیان وایە، وتم تەنها فەخرفرۆشیە، هیچ شتێکی ئیزافەی تیانی لەبەرەوە پێویست ناکات لە هیچ بەحسێکی فەلسەفیە پێناسە بێتە ناوەوە. ئەگەرچی زۆرێکی تریان باوەڕیان وایە نەخێر پێناسە پێویستە، پێناسە پێویستە بە تایبەتی لە خوارەوە باسێکن لە جۆرەکانی پێناسە لە هەندێک شوێنایەمە چارەیەکمان نییە بۆ ڕوونکردنەوەی بانگەشەکانی خۆمان تەنها لە ڕێگەی پێناسەوە نەبێت. یەکیتر لە بابەتانی کە لە پێناسە باسەکرێ، ئایا خودی پێناسە پێناسە ئەکرێت؟ ئایا پێناسە پێناسە ئەکرێ؟ زۆربەی زۆری فەلسوفەکان لەسەر ئەوە کۆکن کە پێناسە پێناسە ناکرێت. هەتا هەنێکیان وا تەشبیهەکە ناڵن وەک خوا جەللە جەلالوهو ئێمە نازانین چییە، ها بەڵام هەموو شتەکان لەوە سەرچاویان گرتووە. خۆی خەلق نەبووە بەڵام هەموو مەخلووقات لەوە سەرچاویان گرتووە. لەبەرەوە پێناسە لانی کەم خۆی بۆ خۆی پێناسە پەزێر نییە، پێناسە قبول ناکات. اینجا ئێستا جۆرەکانی پێناسە، پێناسە بە چەند شێوەیە دابەش کراوە. بێگومان پێناسە لە سەردەمی یۆنانی کۆنەوە هەتا ئێستا ئەژی لە ژیانایە. لەبەرەوە ئەکرێ بە شێوەی جیاجیا باسی پێناسە هات بێتە ناوەوە. بە تایبەتی لە سەردەمی نوێە چەندین جۆری پێناسە هاتوونەتە ناوەوە. بۆیە پۆلبەندی پێناسە بە چەند شێوەیەکی جیاجیایە. هەنێ لە فەلسوفەکان پۆلبەندی پێناسەیان کردووە بە سێ جۆرەوە: پێناسە زمانەوانیەکان، پێناسە دەرەکیەکان، پێناسە چەمکیەکان. کردوویانە بە سێ بەشەوە. هەنێکی تریان کردوویانە بە پێنج بەشەوە، بە پێنج بەشەوە. بەڵام ئەکرێت تۆ یەکێ لەم پۆل بە تایبەتی ئەم دوو پۆلی کە ئێستا ئەرزم کردن، یەکیان وەرگری چکۆمتە داخل ناچن ناو یەکترەوە. ئەگەر یەکیان وەرگری ئەوی کەشی تایە، هەنێک وک ئەرزم کردوویانە بە پێنج بەشەوە، پێناسە مستاقیەکان، یانی پێناسەی شتەکان بە هەبووە دەرەکیەکانیان، پێناسەی مۆبایلەکەم بەم مۆبایلی کە لە دەرەوە هەیە، ئەوە هەبووی دەرەکی پێناسەکەیە. و پێوتێ پێناسەی مزداقی. هەنێکیان پێناسەیان کردو ناویان ناوە پێناسەی چەمکی، ئەوەی کە لە زەینی ئینسانەکانە هەیە. هەنێکیان ناویان ناوە پێناسەی کۆنتێکستی یاخود متنی. هەنێک پێناسە هەیە پێوتێ پێناسەی عەمەلی، ئەمە خۆی بۆ خۆی پێناسەی عەمەلی لە سەردەمی نوێە دروست بووە، بە تایبەتی فیزیایەکان دایان هێناوە. و پێناسەیەکی تریشمان هەیە بە ناوی پێناسەی نێتوەرکی، یعنی جاڵجاڵۆکەی، هێلانەی جاڵجاڵۆکەی شەبەکیانە. ئە بە بشەوە دابەشیان کردو. بەڵام ئێمە پێناسەیەمان وەرگرتووە هەم بۆ ئاسانکاری، هەم بۆ ئەوەی کە قوڵایی ئەم بابەتە تێبگەین کە پێناسەکانمان دابەش کردووە بە سێ جۆرەوە: پێناسە زمانەوانیەکان، یا ناومان ناوە زمانە پێناسە، زمانە پێناسە بۆ هینەی ئوسلوبی کە دەکتێبە مەکتەبیەکانە بوونی هەیە. دووەمیان پێناسە دەرەکیەکان. سێەمیان بریتیە لە پێناسە چەمکیەکان کە خۆی حەڤە جۆر پێناسەیە پێناسە چەمکیەکان. بەڵام هەر بە پۆلبەندیەکە ئەرزم کردن تۆ کە چیتە سەری سەرەکەی ئاسانە، بەو شێوەیە نییە کە ژمارە هەمیشە ئینسان ئەتۆخێنە لەسەرەوە، بەڵام کە چیتە ناوی سەرەکەی وانییە. ئەم بابەتە بابەتێکی جگار گرنگە. هەر دوێنێ مەسەلەیەکی ئاوایان هێنایە هەژان کە یەکێ لەو مامۆسایانەی کە لۆجیک ئەڵێتەوە هاتووە پێناسەیەکی زمانەوانی کردووەتە مەبنای پێناسەکردنی شتێکی چەمکی.
یعنی کەوتوتە هەڵەیەکی لۆجیکیەوە لەبەر ئەوەی کە جیاوازی نەکردووە لە نێوان چیا؟ لە نێوان پێناسە زمانەوانیەکان لەگەڵ پێناسە چەمکیەکان. پێناسە زمانەوانیەکان چین؟ و بەبۆچوونی من ئێستا گرفتێکی زۆر لە ناو فکری ئێمە و بەتایبەتی فکری دینی ئەم ناوچابوونی هەیە، ئەویش ئەوەیە کە دێن پێناسە زمانەوانیەکان ئەکەنە بنەمای شتانێک کە ناکرێ پێناسەی زمانەوانی بکرێن، ئەبێ پێناسەی دەرەکی یاخود پێناسەی چەمکی بکرێن، کە باسی ئەو جۆرە پێناسانە شەکەم. پێناسە زمانەوانیەکان یاخود پێوتێ پێناسەی فەرهەنگی قامووسی، ئەویش ئەوەیە بۆ پێناسەی هەر زاراوەیەک، هەر وشەیەک، هەر لەفزێک بە شوێن مانا قامووسەکە ئەگەڕێت. بۆ نمونە ئەڵێ عەدل ئەچێ لە قامووسە ینەگەر ئەدۆزێتەوە وڵێ پۆلبەندی تەرتیبی عین و دام و دال و لام ئەدۆزێتەوە لە قامووسێکی عەرەبی ئەدۆزێتەوە، مە یعنی چی؟ ئەڵێ لە زمانەوانیە پێناسەکەی ئەمەیە کە زۆربەی زۆری بابەتەکانی لێ کۆڵینەوە لە زۆربەی زۆری بەشەکان و ڕشتەکانی ناوزانکۆکانی ئەمە پشت بەم جۆرە پێناسانە ئەبەسن. تایبەتمەندیەکانی ئەم پێناسەیە چییە؟ یەک، ئەم جۆرە پێناسە کە پێوتێ پێناسەی زمانەوانی تەنها ریپۆرت دەکات، تەنها وەستەکە. ئەمە ئەم نەتەوەیە بە عەدالەت ئەڵێن ئەوە، ها عەدالەت لە زمانی عەرەبیە بەو مەعنایە دێ، ها وەسفی ئەو حاڵەتە ئەکا، ئیتر ئەبێ چۆن بێت یان نیە لەم پێناسە. ئەخر لە جۆرەکانی تری پێناسە بۆن من ئەگەر شتێک لە ڕووی چەمکیەوە پێناسەمان کرد، هەر باسی ئەوە ناکەی کە هەیە ئەوەش کە ئەبێ ببێ وەسفی ئەوەشەکەی بەس دێرا تەنها وەسفی ریپۆرتی ئەو حاڵەتەکا کە هەیە، نە ئەوەی ئەبێ چۆن بێ، یعنی بابەتی پێویستەکە چۆن بێ لە پێناسەی زمانەوانیە نییە. دوو، پێناسە زمانەوانیەکان ڕاستووهەڵەی تەنها ڕاستووهەڵەی مێژوویی و ئەزموونیان بەسەرج جێبەجێ ئەبێت. ئینگلیزەکان بە هاوڵەن وتە، ئایا وایە پێڵێن ئەمە پێناسەیەکی زمانەوانیە؟ بەڵێ، لە ڕووی ئەزموونیەوە بڕۆ بەلا ئینگلیزەکان ئەزاری وای پێڵێن و لە مسەری مێژووی زمانی ئینگلیزیشکە وای پێڵێ، کەواتە ڕاستووهەڵەکەی تەنها ڕاستووهەڵەیەکی چییە؟ ئەزموونی و مێژوویە. دوو، هەمیشە تایبەتمەندی ئەم جۆرە پێناسانە ئەوەیە کە بەسراون بە کۆنتێکستەوە، زەمینەی هەیە، لەو زەمینەی خۆی دەری بێنە ئەو مانایە ناگەێنێت. بۆ نمونە ئێمە بە ئاڵتون ئەڵێن ئاڵتون، بە ئاڵتوونی سپی کە فارسەکان پێڵێن ئاڵتوونی سپی، ئاڵتوونی زەریانە ئاڵتوونی سپیە، ئێمە ئەڵێن پلاتین، ئێمە ئەڵێن پلاتین. ئەو دابەشکاریەی کە لە زمانی فارسیە بۆ ئاڵتوون هەیە، ئاڵتوونی زەرد و ئاڵتوونی سپی، پابەندە بەو کۆنتێکسی ئەوان. ئەگینا بڕۆ لە زمانی ئینگلیسیە بڵێ یەلۆو گۆڵد، ها وایت گۆڵد، لێ تێناگا، چکە عەلاقی بەو زەمینەوە هەیە کە گۆڕیت بە زمانێکی تر، برتە کۆنتێکستێکی ترەوە، ئەم پێناسەیە هیچ مانایەکی نامێنێ. ئەگەر لە مختەبەرە لە وڵات لە شوێنێکی نیزە یا لای ئێمەی کورد ئاڵتوونی زەرد بێن لێو دەستکاری بکرێ لە ڕووی کیمیایی ئەوانەوە سپی بکرێتەوە، نابێت بە ئاڵتوونی سپی وەکوی فارقانەڵن، بەڵکو ئەبێتە پلاتین. کەواتە ئەم پێناسە زمانەوانیە کە ئاڵتوونی سپی بوونی هەیە تەنها لەو کۆنتێکستە ئەخوا بی کە بە زمانێکی تر ئەو مانایە نامێنێ. بۆیە جاری وا هەیە ئەو هەڵەیە ئەو دوێنێ ئەو هێنان باسی هەبوویان هەبوو ینی مەخلووقات، باسی هەبوو وەک زاراوەیەکی زمانەوانی ئینی کردبوو، باسی ئەوەی کرد لەبەرەوەی کە هەبوو بۆ مەخلووقاتە، ئیدی نابێ هەبوو بۆ خوا بەکاربێن، ینی خوا کەواتە نەمەوجود و نەگەر مەوجودە. سێرم کرد هەڵەلۆجیکەکەی لەکوێیە ئەو پێناسەیە دەویایە کە هەبوو لەو سیاقی ئەو بەکاری هێناوە بە مانەی مەخلووقە، دەفێنن خوا مەخلووق نییە، دروستکراو نییە، بەڵام ئەو مانای نیوان نییە کە خوا مەوجود نییە.
او هایی که زمانوانی با بابتی درکی زور بی زوری او بابتانه ایستا حتی خلق بنای مفکر و بنای بیریا و فیلسوف و آنم بون مولد دراسات دینیه و ریشا و زمانوانی که اینن پیناسه ای که تا بنامای رون کرنوی بابتی کی چمکی زینی لکاتک اگر بیتو او شه لو زمانو بون مونه ایسا ها شتک بلا بوتا و کچان لچکوشتیان فرعین بحساب من واجبی دینی نیا بو لکیو هنایانا هیکی لوانی بنا مفکرانی که اینی کردو بطا هینی باری هینی نیا بهایی نیا قصیم یعنی نمی اکل ایحان بکم دو هاتو کلمه جیوبی لحیر ها بکدوزی و تاولا قرآن گوایا تنها تا پوشینی چالو شونه خوارکانی جسته انسان که وقتا اگر شونه قوقز و رگ به پیز با دا پوشی نگه که وقتا پیز نگه قجب دا پوشم یعنی کچان قجبان دا پوشن اما لکیو هنه اقل نزانه ام کلمه اگر بگواری با کردی او پیناسه اینیه او بابتا لروی چمکی او پیناسه که حجاب نه لروی زمانوانی و علویه تکو توا چونکه بابت اگر زمانوانی جا یعنی واش رکاو تو خلقی اما و خلقی خوانوانی و حتی اینی امش لگل بابت زمانوانی کانا آسان دینوان لبرا او اکسرم پیناسه قبول بابت شپولک لکاته که رنگ خرابتین جارکانی هینا پیناسه زمانوانی تنها بکلکی او ده او نتوه باوشتا چی اوان کاتی کناسی زمانوانی ورگیرانی بو اکری لزور بی زوری حالت کانا وشیک برنبر وشیک نگره تو اگیس چونکه اوشه کونتکست تکی خوی هی لزمینه کاملا مدلولی هی هر همان وشه برا لزمانکیت وشه برنبری بابدو زیتو اوی نگه اینک بای ابه ترجمه کردنی ورگیرانی با عبارتی به نبا وشه اما يعد عز بيغوفيتش لكتب الاسلام بين الشرق والغرب زورتين ايش لسان اما كردوا كاله نويج لا اسلاما برانبر ببري انجليزيه چونك نويج لا اسلاما بيج قال نيايش بيج قال دعاء حركات تي جسم اجوله اوك اوك لكاتك بري لا هنت نيايش دعاء كرنا يعني ما ديت يعنيه لبنا وقتی که تو ام کلمه ترجمه کنی نمی تنها برای دیکی می تو با عبارتی می دیکی می تو دی اما کات اما ناکری ایتر ام پیناسه چی دی تو که او چمکی که بانگ شی فلسفی بو اکی بو شی تو تنها و شی گله برام ریدانا نارونی خو رونی خو لدا صدا ابیت لفظ کی مبهم ما جوتو ما نه به ایهام نه به ابهام نه به غموز شکار که اینه که حبل بانگ شکاهت اما زورترین حوی لوجیکی لن بابتا رو ادا چون که سودی امجار پیناسه تنها وقت عرضم کنن هر اوه اوانه که قصه باوزمان قصه کن بما الان چی که گوازرای اوزمانه کیتر او معنی نگینه اما باید جوره معامله گلا نکنه لبرا اما دقتی که فکری باشه فلسفی باشه زوربه زوری ورگرانه کن زوربه زوری پیناسه کن زوربه زوری کتب زادسته کن پرن لم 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 بابتا لم حالانه پرن باید اچین سر پیناس جوری پیناسه دوام فریا نکنه اینه گره خوی با خویم بابتا اهینه چند حاضر لسری برون حقتا تنها کلیله کن اندام خزمتن جایی دومی پناسه بریتی لپناسه درکی نام نو در پناسه در و یا اما در پناسه بریتی لچی لبر اوی هیچ شتی لهیچ شتی کی تر ناکات لبر او باشترین پناسه هر شتی پیشاندانی خودش تکه همان یونیکیم هیچ کسی، هیچ ته، لیچ ته که تر ناکه لبرای باشین پیناسه او خود اشتکه، یکه یکه اشتکان پیناسه بکه، یکه یکه اشتکان بلام، لبرای او اما محاله اکوین الیره، اکوین ناو داری زمانه اما یه مولانا فرمی خوزه بون زمانه کی هبوایه، بوشتک خوی بیان کرده
لبر او بون زمانی نیه ابوا هر شت اوقات ابوا هر شتک زمانی کی ابوا چن شده اون زمان هر شت خو بیان بکردایا لبر او اما اخنی و منت اوشت انا من اخنی و تناو زمانی انسانی و زمان داوی بوچنیین باش اگر و بوایا اما برام بر هر کم لکی از زمان داوی بوچنیین بابتا اگر برام بر هر کام لشت درک یکان ایم پیانوس یک من دب نایه باورد این آسان تری کم بلیم ناو یک من او بنایه او کاتا ایم زمان تی نگیشت لیکتر تی نگیشتین چون که زمان پیویسی بوشه هاو بشه یک دو پیویسی بشتی هاو بشه باوی رسته درزده یعنی سمت رسته گلم، اما موبایله تو لام رسته من تیجی، اما موبایله لام رسته من تیجی. اینی وقت تیجی چون که موبایل تنها من نگری تو شتی کی تریشیر موبایل بهت ام وکو آوا به جازانی ام آوا، به هاو به شکات و ام رسته تیجی. لبر آوا زمان لباتی آوا یکی یکی شتکان ناو لبنه. اگر کاملا خصلتی ها و بچ ادوزیت آن چاره. بنویم. شتک دزگاهی بده، بتوانی پیوندی پیو که بشونه کیتر. و شتیل آورگری، و نیش بینه تو، دنیش بینه. آه، بتوانی بر راست او خو. اما کاملا صفته. کاملا صفتی ها و بچ ادوز ما و حتی پناسه. اما یکی از کامپیوتر موبایل. کاملا صفتی هاو بش یعنی گشتی ادو از ما لهمان کاتا کاملا صفتی ترم ترک کردوا اب موبایل چی ته کاتوا باسی ناکم بعد کی چی باسی ناکم ها لکیو درس کرا باسی ناکم ترتیبا کینا و اینا چی باسی ناکم کواتا درس کردنی هر ناوی کنانی کاملا خصلتی گشتیه لبرانبر ترک کردنی کاملا صفتی زور جا لبر اوی که نتوکان زمانکان او صفتانی که لسری کوک ابن لزمانه که با زمانه که تر جاوازه به ایتر کاتی کتو علی رقصه که کاتی کتو او زاراوی بکاری هنی لم زمانه باسیشتی که هاو بشه که باسیشتی که هاو بشه که ابینی لزمانی که ترشتی که کیم کرد و به هاو باش با اشتا بانمونه هر اون مونه که هنمانه آلتون آلتون بریتیه لکنزای که بچه میتو به آسانی نقشی لید روز بکره تو رنگی زرد بید باش اما خصلتی هاو باشه دیکواته هرشتی که ام صفتی تیابو کنزاو به آسان اچه مایه و چکشکاری اکره و نقشی لید اکره و زرد بو او پیالن آلتون او صفتی ها باشه، بس او صفت ها باشه من لسر اساسی ترکدین چندین صفتی ترواز ده ناو تک حتی که چیه؟ باسی نگره، اینه که چیه نگره باشه، ایلی فرسکان که آلتونی سوی خور رنگ زده که تیانی صفتی که ترک ناو باش این ایره او تره لانثروپولوژی ها باسه کره عربکان بفریش و بسهولی جالان چی؟ سلج یک گوشه بود دوش دیجیاب کارن اصفهان و باشه که نوان آواه هست اینه نکن اسکیمو یکن حالا نزدیک 200 نویان تنها با بفر هست چون بفر جورا و جورا هست لبر آوا ام جورا تعریفش که هر شتو لدر آوا تعریفی خوی هبه ممکن نیه ایم نه چه این صفتی آبش دوزیم که صفتی آبش من دوزیم که آتش هشت شتگر من او که یک شتگر من تعریف نکرد ناکره تعریف با هر شتی و کو خوی بکره ایلا دگمن نده لچن حالتی که دگمن آنه بید بون مده جغرافی آکرد عراق کامه اتوانی با تحديد عراق او یک سنورکانی لگل ایران و تورکیا و سوریا و اردن و سعودیا کویتیش لخواروها و خوارش خریج عربیه سلمانی کامه او شاره که لچوار دوری لنوان چمچمالو بازیانو سیتکو عربت های یک ملیون هاو نشتمانی وانمونه اتوانی بس اما زور دگمنه لفلسفه نه اتوانی پیش بم جوره لپیناسش بسی
کاته ایم است دو جا پناس من باسکته ایسا پناسه لناو زمانه پناسه لشتکه لدره و جوری سویمی پناسه من هی که اما گرنگترین جوری پناسه کانه اویش بریتیه لپناسه کدنیشتکان لناو زینی ایم او پیوتی چمک پناسه چمکی پناسی چم کی پناسی کواتا پناسی زمان و این زمان پناسی کی پناسی داده پناسی داره کی لکی ای کی یونیک شته که او کوچی لدره و پناسی کی که اوت من مزور دگمنا حتی اگر لبیر تنده کات من یکی نم بابت بابتی کی زور گرنگه آنیا عارف کان قصه کنه لا تکرار فی تجلی دوباره بونه و در کوتی خوانیه لش تکان آنیه مثلا آوا آواه هر شتو بونی سر با کوی خویه آیا که مولوی تاگوزی فرم مولوی خواهان فرم آی خو جلوی یار کوتاهی نه یکی یک جلو کن بوی لای برتن رسول معرفه ابو بسیشت معرفی وصفی با صفتی ها باشی سمت کمک صفتی ها باش به وی صفت ها باش آن نشته اما چم که که دو معرفی سکیل مهارت وصفی نیه و کوی تو فیل سایقی آنمه. جوری که تیرلا معرفی باسکر معرفی تشخیصی شخصی کسک عناصی. است بون منا طبعا اولی تنها با امی سیم یعنی معرف لدره. مثلا بون منا باسی کسک که دکتره که اول اینی بکالوریوسی لطباهه عینکی لچاهه رنگ پستی بون منا رشه گنم رنگ اولین. موی کی رش بده موی شاید رنگی موی رشه اما کمال صفته یکی که لو هینو ده اکسر از آنی آوه خو اکره او صفته آنه لگه یه شاید باوشه بونیانه به تشخیص یکی اما پیوته تشخیص اما تنها لشناسه آه با پناسه ناشه شناسی کسی پیدا نشانه کرده بس که پناسه کسی پیدا کرده چون که پناسه که تو وصف بکرد یعنی وصف با غیر یویش بکرد هر اونه با وصفت هنی تیاره اکنه غیر یویش اوی تیاره بید وطمان اما جوری که معرفه یه لای برتن رسل باز کرده بلام جوری سه همی پناسه وک ارزم کدن پیوته پناسه چمکی پناسه چمکی بریتیه لپناسه کدنیش تکه لناو زینی ایما مثلا ستو علی ساعت، ساعت زینی امنو توها پناسه که چیه؟ علی کمپیوتر بسی کمپیوتر لدره و ناکه تاک کمپیوتره بسی کمپیوتر ناکه لزمانه که اوتره چمک یعنی اوی لزینه با زمانی آسایی خواهمان لمش که ایما هی ما به ازای واقع فلسفتان ما با ازای لواقع ها برانبری هی اما یعنی اویت حفت جور لپیناسه حفت جور لپیناسه هر امش یعنی اوتم هنه که ان کردوان و پین جوره اینجا ایسا سیر کن یکی که بابتکان یکی که باس یعنی که ساده ترین یعنی باوترین پیناسه چمکی کن پناسه چمکی کن، آو پناسه ل سردمی ارسطو، حتی است هاتوا کبریتی ل پناسه کرد نیشتیگ ل ریگی جنس و فصلی آشتوا. آقای لکتیا و منطقی کن، آو آمباس کریو هزاران هزار هزار کتی بیله سر، بلام است عنی نه نوازی به راه. پناسه بنامی پناسه جنس و فصل جنس چیه؟ بای پناسه شتیب کهی؟ ای بیتش ناو شتیک و که اما لغل شتکانی تو لو شتا هاو باشا بون مونه پناسه انسانه کهی؟ ای بیت ناو شتی لسروی انسانه و که بریتی لچی حیوان با تنها شتیک انسان لحیوان کانی تر جاکاتو ها چکه حیوان کانی تر حرکه یعنه تولیدی مثل یعنه نوانه کنوه جوله یعنه بلام اما مروفیج امیه ای بیت ناو آوا که وقتا وشته آو بیت جنس جنس آوشته ها و باشه آوشته که تپ ناسی کی آو غیر آوشته جگرتا و مثلا انسان حیوان مروف و غیر انسانی غیر مروفی جگرتا و اسبی جگرتا و کوی جگرتا و ها ماسی جگرتا و چون همویان حیوان بونیان تیاره آو پیوته جنس جنس بلام لمروفشتی هیل هاو جنسکانی جای کاتوه
اویش بریتیا لسی بریتیا لناطق بون نا انسان بجیرانشت اله اما تنها لانسان احای ایتر اما توانی بلای نیوی علمی منطق ماسی اما اکا پیناسا بریتیا لجنس و فصل فصل جنس شتها و بشکه اوشتی کتو تی پیناسای که لگل غیری خویا اوشتی انتیاه اتوی مروف پیناسب کی جنسکی بریتی لحیوان بو چونکه مروف و غیر مروف حیوانیتی انتیاه بس ما حیوانیت چیه؟ اوه تولیدی مثلکا و حرکشی ها بیش گلوی جسمی شیه چون بردوشتیش جسمی ها وزرح باسی حیوانکیم ای لناوج حیوانکانا که ایمش وکو دو روه ایمش حیوان چون همیش تو ایمش تولیدی مسلمان هست و حرکش مان هست شته لناو ایما هست لناو حیوان کانی ترانیه اویش اوه ایما جیرانه اون یعنی علم و اراده مان هست اوش تی که انسان لحیوان کانی ترجیع کاتوپی و تفصل اکرد جنس کان زور و زبانبن با وام فصل کان میشه یک دانه چک باوش تجیاده تو تنها ایسای اما منو ام ام میزه ام مزه ماده و مش ماده وانی ماده تخم کانی ماده پیگاتو مش درست بود باشه اگر بمی من پیاناسب کم اما لگال ابراهود لگال اما منش کو ماده منش جستم ها پیگاتی اون تیه بس لمنه فصل یک هیل لو جام کاتا اوی جوی کم من اتوان بیکمو و اتوان ایرادم ها به اونیتی همیشه فصل یک دانه یک دانه بلان باشه اما خوزر مهمه از هزاران سال زنایان و فیلسوفکان بونمونه ابن سینا و که گورترین فیلسوفی شهر سنتی اسلامی یک کتابی هی بنامه الحدود پیناسکان بسی اما اقت تایبت بم باوتا باوتا هیلی و بچوکی وای لهم دوزیتو حالا خواهاتی وای له رستوران دوزیتو هم باوتا یعنی پیت سیره بلان با چی ام پیناسه حتا صدمی جون لوک تا صدمی لک بردام بود پس در دوائی لکاویی تر برای برای فیلسوف کار وازیانم پیناسه هنوا هر وازیانم پیناسه بود بدلگا با اوی که منطقی جیابیت و منطقه کنکا باش ام پیناسه کمی چی تیاه و زانان وازیل هنوا سه حالی تیاه سه حالی لوجیکی دمت پیناسه های یکم هلیان اوه ام پناسه باوری وای که هموش تکان ذاتی کنه شته کی جگیری تیاره لکاتی کاش تجگیر کن اما با زمانی خو من باش تکان من بخشی و گناه خوی با خویش جگیر نیه هر اون منصاده که هنام اوه هر او آلتون زرد زردیه که دمان او شته کی جگیره لآلتونه که اوه نام پناسه من کرده با هانیه جگیره تیاره باشه اول ریز وانیو ما دام نه و هشت یک زرد بو کانزا و قابلیش کان این بو دستگاری کدن و آلتونا بلان باشه اما اما ریز وانیو فعلا و جگیر من کردو پینا سمان کردو با بس باشه آیا لروی هینی شو کیمیا شو جگیره نه تو این آلتونا بکنی با هیستی ای من بس معنی خو من شتی جگیر من ببخشه این هشت کان خوان بخوان جگیر نیم ذات یعنیه اما پی اوتری ذاتگرایی خودگرایی ایزنشیالیزم خودگرایی اما خودگرایی کی تیه؟ از این باشه امای با دروز بوا چون که لسردنی ارستو دو گروپی گوره ها بون ناقشه هم بو گروپی که اینود هموش تکن جگیره هیچ تک ناجوله هیچ تک ناجوله شتکن جگیر اوه ایم وازن اینجا اینا هموش تکان نشونی خواهن حشق هیچ تنها جوله گروپی که تیرین ایود هموش تکان لآنی حرکت انکاتی لآنی جولان هیچ تیگ وستانیه ارستو هات با اوی اما طبعا در انجامی گوری همو در مجالی معیفی ها حتی شگرایی و باو باوتایی تیر لوا دروس بون ها او تی کواتا شتکان شتیکی جگیر یا انتیایه بلا مشتانی کشانه یا بگوره بون مونا او ابي بهلم ابي بسهول ها اجوله او سي بوني نيا هنشتيك جولاوي تي الا هنا بلام شتاني كي جي لا او جيغو او اوي دروس كردوا كواتا او شتا جيغيري لا او شتا جولاو صفات جولاو كان او شتا او بيتريزات ارستو اي بوراشت او
هاوشتا هاو بشي لنوان اوا هيا كاتك هوما لقو اوا كاتك مو صهو لقو اوا كاتك بو بفر لقو اوا كاتك كلا دريا وستا لقو اوا كاتك جولاك اوشتا هاو بشا لنوان هوا بيترزات بما هر دو گروپ اگر ردایوا و تی اوی اوانی که بلن هیچ تی نا جوله اها اوی جا جوله بی بها مو بی بچی اوانا که وقتا اوی او رازنیا اینجا بوانی کشی ود که بوشتی اجوله و تی اوی او رازنیا راس او بی بها مو او بی بسهول و بلامشتی که جگیر جیر همو جوره کانی او که وقتا اوی او رازنیا موشتی کان بگوران نابد دبراو هات اما یکر با اساسی چی؟ با اساسی اوی کشتکان خودی که هاو بشیان هی اما یک دو و داینا که ایما او خدا اناسیم اوی که لوشانی که رسدنی نیو لفرسفه دوی نیو بدرو اخرایو که ایما دیاردکان اشتکان ناسیم خودی اشتکان قد ناسیم که واتا پیشبینی اینی یکمی پیشگریمانی یکمی انتولوجی بو که هموش تک ذاتی هی پیشگریمانی دومی اپستمولوجیه که ایما اتوانین بی ناسیم اتوانین بیناسین سه مبستی لذات بریتی بول لبون اوی که هی اوی که هی بلام لس اما تا صدمی لوک آوه هات اما پی اوتی زاد گرایی جوهر گرایی لفلسفه کشتکان ذاتی کی جگیریان هی یکم کس امی هلوشانه ها جان لگو و تی راست کی؟ ای ارسطو، ای ارسطو یکان لزمانا ایم جگیر من هی بلام لریالا هیچ کام لشتکان جگیر نیم او صیفت ها بش جگیری ایم دامانتا پالشتکان پالشتکان او ایم بزمان پیمان بخشی وگی نشتکان خویان لحظاتی خویانا جگیر نیم ایم صفتی که جگیر من پیدا و بایا اگر ایم بزمانی که تر قصب کن آن صفتی که تری اینه ابی تشتی که تر ها و تا مثلا نیسا آلتون آلتون اسفی لای فرسکان آلتون اسفی لای فرسکان او ایک صفتی آلتونی تیر بلام لباتی زرده کس پیه او صفتی جگیره بس لای زمانی کردی لزمانی کردی الا ابی زرد به اینجا پیالین آلتون ها ایم صفتی که تر من پی بخشی که تا او زمان هلا من اوه اوه که لای ایمه یکشتا لای عربکان یکشتا بفریشو سوالی جرهمانشتا لای اسکیمو یکان سو هشتاشتا لواقع سو هشتاشتا بلا من زمانی ایمه یکشتا کواتا اوه زمان واکا ایمه جوهر زاد بین بشتکان اگینا لواقع شتکان یکینین یکینین پس کواتا ارستو تی شتیکی هاو بش لنوان ناو هاو بشکان آهی شتیکی هاو بش لنوان همو جورکانی آو آهی لوکیز هاو تی ناوکی هاو بش بو همو یان هی اگل ایه ناوکی هاو بش هی ایم او ناو هاو بش همان لنو اگل اخوی لوقع شتی جالیک هاو و تی نشتی هاو بش لنوان یا ناهی نناوی هاو بشش لنوان یا ناهی تی پرم ایتر اما او بو با کودتای لچیا لپناسا لباسکان پناسا لعلمی منطقی نویا چون و تی کی ناوی هاو بش دروسه بید اما وینگشتاین کاتی که صفاتی هاو بش ببید شتکی هاو بش بونیه بیگ او شتش که صفتی ایمه پیمان بخشیوه های سال لدنو جورکانی آوا صفتی که هاو بش لنوان همو جورکانی آوا هیا بایه نو من نو آو بایه با سهولی شر علین آو با بفریج علین با آو با هینیج علین ها شتکی هاو بش لنوان یا نا هیا نا بایه ناوی که هاو بش مالی نو اصلا پیش ام پیش لک ارستو ایود اصلا ذاتی که هاو بش لنوان همو یا هیا بلام لک هاوتی ناوی که هاو بش دنوان یا ناهی راست سهول سهول بلام آوا ناوی که هاو بش یه دنوان بفریشو دنوان سهولیشو دنوان او آوش که با جوگه که را او آوش که دریای که هی شتی صفتی که هاو بش یا ناوی که هاو بش یه که اویش آوبونه آوبونه وینگشتاین زر بلیمتیم کبرای لکیو آبو
هاوتي اصلا نزاتي هاوبش هي ايوا تيكو تنرستو يا كان نناوي هاوبش صفتي نا بس ما صفتي علينا نص صفتي هاوبش هي وقتو كلوك الا اي تي هي بلكو هاوشي وي خزاني هي يك صفتي هاوبش يعني سر سر انك ما صاري انك شرح هيك تو اداني با او اتونا بنمونا دينينا اتون كان زاي كان زانا ينين اي باشا زرده لا ينين بي باشا ده تشميتا لا ينين سي بابا هاي جران دقمنا يا ابن دقمنا دقمنا لا ينين اي بي سي دي باشا لا ينين بي ام صفته هاو باشا نا واي كردوا كا التون دروز بيت از دروز بي نما نو باشا از بس مجهولة اجينا على متي التون باشا اما دروز بي اسا ام صفته هاو باشا اما نيان دروز كردوا والله من كا ام فينغشتاين سير كان يعني قريب وزر بي اي كي سير وا ولكن اما ايوا واتي اجن كا اما ام صفتي هاو باشا لنوان همونا وكانا نخير صفتي هكي هاو باشا همو يعني بابا نمونه که تر بینین اولا باتی آتون یاری بینه و مثلا که باشتر رونه بتوا با چی الان یاری؟ صفت یکی هاو باشی یاریم پی بلن بون مونه الان تو بکار دیتی ها لیکل شترانجا تو بکار نه وانیه؟ یا بلی جسته تیا بکار دی جسته بکار دی ای کل شطرنج از زین بکاری اندر چه سوا و کم مایند خوانیه بابلین نا فیلی تیا یا بلین خیرائی تیا دخوی ورزشی واحی صبری ای نا خیرائی ای اوی که مصرعا کتو با ارزاو نه اله پشتی بکیو تزوی باشا چی وای کردو همو او آنا کشتی هاو بششان لنو آنا نیا ناو بندره چی ناو بندره یاری چی وای کردو؟ اما یعنی من پیم سره یعنی هنگ کسی نابیغه است یعنی شتی وای مدرس سری. اما بابر نو بسره و تو آدانی ام هنا طلبونا صفتی ای. باشه؟ است ایما هنگ لیاری که آن اینین توپی تیار مثلا توپی پی ایتیار نام نای تنس ایتیار باشه؟ سلا من چی تیار؟ ATI جا هموش یعنی بعد اینش جسر جنامه این بی توپی پیکه بی تی آه توپی پیکه اینی هم توپی تی آه هم چیش تی آه هم جسرشی تی آه اینکش با نکش تی آه هم توپیش تی آه هم جسرشی تی آه ایو بی تی آه باشه هم سلکش تی آه هم توپیش تی آه هم چیش تی آه هم بیش تی آه باش اینجا با وادن این اما نیک اوتمن خیرایشی تیاره، خیرایشی تیاره. بالام خصلتی که بینی نوا مثلاً حال دانی هی نوا که برکه تو اشتانه به. اما صبر تحملی نه، او کل هی نه. بخت، بختی تیاره هنگی. الله عاشا. صفاتی دی تیانیه. ایسا کمالی که تر من یاری هنی یاری تو درست بیه اما ایتیانیه تو پیتیانیه اما او اینجا A B C D E E تیاره لواطی آیه کما که وقت کمالی لیاری کن لمس صفاتانه بابلین هاو باشن و زهنه لیاری کن ایت لمس صفاتانه ایت راه هاو باشن لهنه لیاری کن آلما لگل اما لگل ایفا هاو باشن وک بنمالیک منالی زوریانه بیدم منالیانه بید هنه کیان قشیان زرده چاویان شین و برنگ پیسیشان سپیه ایو بیو سی تیاره بس هنه کیان قشیان رشه بالام چاویان سو زوق وک اوانی تر رنگیان سپیه وک اوانی تر بالام صفتی گیتریان تیاره کومال اکی تریان هنه صفتی تریان تیاره یعنی یک صفت نیه لهم ویانا هنه کیان هنه صفت هنه کیان هنه صفتی تر هنه کیان هنه صفتی تر کواتا امام تو ناتوانی پیناسی بکی به یک شتی هاو بجل نوان هم ویانا وکو چون تا ناتوانی پیناسی یاری بکی به توب چکر همو هی نکان اویتیانیه
ئەمە پێوتێت تەشابوهی خانەوادەگی هاوشێوەی خێزانی. لەبەر ئەوە تۆ ناتوانی قەت بە ذات پێناسە هین بکەی، ذاتێکی هاوبەش لە نێوان هەمووی هاببێ، وەکو ئەوەی ئەرستەوایی بت پێناسە بکەی بەلای ڤنگشتاینەوە، و ناشتوانی بە سیفەتێکی بە ئیسمێکی هاوبەشی وەکو ئەوەی کە کێی کرد لاک ئەی کرد پێناسەی بکەی، بەڵکو بە تەشابوهی خانەوادەگی ئەتوانی لێوان هاوبکەی. ئێستا بۆ نمونە کێشەیەکمان هەیە، مەسەڵ ئێستامە سەرگیرترین گرفتی کولتوری ئێمە بابەتە دینیەکان، وانی من زبین نمونەکان لەو بابەتە هێنمەوە. باشە، با پێناسەی دین بکەین. باشە، دین کامەیە؟ ئەگەر بە زادگەراکە بە پێناسە بکەین، ئەوەیە کە باوەڕ بە خوا بوونی کابێت خوا، بەس دینی وهەیە سم باسی خۆتیان نیە، بوزایی هەر باسی خۆتیان نیە، وانییە؟ ئەوەیە مکڵێ نیهادی ئەخلاقی تیابێت، سیستەمی ئەخلاقی تیابێت، دینی وهەیە سم باوەڕ نیە. لەبەرەوە تۆ ناتوانی یەک پێناسەی هاوبەش بۆ هەموو دینەکان بکەی. ئەو هەڵە لۆجیکی ڕۆژانە وتێت دین خراپەوە، دین چی و ئەخ تۆ مەبەست کام دینە؟ خۆت دین ڕاستە ناوێکە، بەڵام ئەوە لای لۆک وا بوو. دین نە جەوهرێکە و نەهینێکە، تەشابووی خانەوادەگی لە نێوان دینێک و دینێکی تر. دینە ڕۆژهەڵاتیەکان هەنێشتا هاوبەشن، دینە ڕۆژاواییەکانیش هەنێشتا هاوبەشن، هەنێ دین هەیە، هەنێ سیفەتی ڕۆژهەڵاتی تیاوانە، سیفەتی بەسەر بۆ ناو دینانی هند و بوزایی و ئەوانە سیفەتی هاوبەشیان هەیە. بەس هەر لە ناو ئەوانە هەنێ دینیان هەیە، بۆ نمونە ئەوەی هندیەکان سیفەتی دینی یەهودیەت و مەسیحەتی ئیسلامیشی تیاە. تۆ لەسەرەوە دیاریەکەی بە ناوی دین تۆ ناتوانی پێناسەی دین بکەیت، ئەرێ بە تەشابوهی خانەوادەیی پێناسەی دین بکەیت. کام دینە، کام ئەوە ناوەکان مرۆڤەکان ئەخاڵەتێنێت. مەسەڵەن بۆ نمونە لە بەسی تەسەوفە زۆر جارەوەم بینیوە ئەڵێن ئیسلام تەسەوفی لە زەدەشتێتە وەرگرتووە. ئەو نیە بانگەشەی زەدەشتێت دەکرێت لە وڵاتی ئەوە مەسڵمان ئەوە بۆ ئەوانە ئیسلام وشتەکانی زەدەشتێتە وەرگرتووە. ئێوە یعنی تۆ ئەنەهوو جەوهەرێک بۆ ئیسلام قایل بوویت و جەوهەرێکیش بۆ ئەو، یعنی هەموو شتە هاوبەشەکان یارە هەموو شتەکان هاوبەشەکان لێ بوونی هەیە لە کاتێک ئەکرێ لە نێوان ئیسلام و زەدەشتە هین تەشابوهی خانەوادی هەبێ لە هەنشتا یەکسان وەکو یەک بوونی هاوشێوەیان هەبێ، بەس لە هەنشتی ترە جیاوازن. ڕاستە هەموویانە چەند ناو خێزانی دینەکانەوە. فعلاً لە باسی فریشتە، باسی ئیسلام و باسی زەدەشتە زۆر نزیکە لە یەکەوە، بەڵام ئەو لەو سفە مانەوە ئەنیە لە سیفەتەکەی تریشاوە هەیە لە نەکەی تریشاها. ئەمە پێوترێ کەواتە ئێمە ناتوانین نە پێناسەیەکی ذاتی بۆ شتەکان بکەین، نە پێناسەیەکی ناویش بۆ شتەکان بکەین، وەکو ئەو لۆ گوت، بەڵکو ئێمە توانین پێناسەی چی بکەین؟ تەشابوهی خانەوادەیی یا هاوشێوەی خێزانی لە نێوان شتەکان دروست بکەین. باش، بۆیە واز لە چی هێنراوە ئێستا؟ ئەو پێناسەی زادگەرایی ئێستا وازی لێ جا بەوە مەزان هەروا سادێ، ئەوە چەندین گرفت چارەسەرەکە. مەسەڵ بۆ ئەڵان ئیسلام تند و تیژە، ئەوە لەو هەڵە لۆجیکیەوە دروست بۆزانن، چونکە جەوهەرێکیان بە ئیسلام داوە، زاتێکیان بەداوە، ئەو زاتە زادێکی تند و تیژانەیە. ئەو پێناسەکە ئەرستۆیان بەکای هێناوە بۆ یەکەوتن ناوە هەڵەیەوە. یا هەنێ چەمک بەکارهێنن هی ئەم سەردەمەیە، مەسەڵ ئێستا دیدی دژەژنانە بۆ هێن، ئەوە پێناسەیەکی جەوهەری بەوە ئەدەن، دوایی دێن ئەوەی پێ پێناساکەن. لەبەر ئەوە ئەم جۆرە پێناسەیە ئێستا لە فەلسەفە ئیشی پێ ناکرێت، هەرچەند خەڵکی ئێزینی کاتەوە، هەرچەند زۆر کەس ئیش لەسەر ئەوەکە، بەڵام تا ئیسە لە ڕاستیا سەرکەوتوو نەبوون. هەنێ هەوڵ هەیە ئینشاءڵا لە منەکەی لۆجیکەکەش لەم بابەتە ڕوونترە بێتەوە. لەبەرەوە ئێستا گوتم ئەمە تەنها یەکێ لە حەبە جۆرەکەی پێناسە چەمکێکانە، کۆمەڵێکی تریش هەیە، یەکەیەکە هەر ناویان هێنن بەوەی زۆر فریا بکەین ئەوکەن، یەکێ تر لە پێناسەکان پێ وتێ پێناسەی ناوم ناوە خۆی پێناسەی تەسریحی پێ ئەڵێن، یعنی بەڕاشکاوی ئەوە بڵێ گەڕام شتێکی کوردی ئەوە بکڵی دڵ بیگرێ هێنم نەکرد
ناو ناوین او کلی پناسی در برکاری شته که لوبه باتم یعنی دقیق نزدیکتین شد لوبه باتا و باتم ما پناسی زمانوائی لیم تیب کنم و جوهری شد لی تیب کنم پناسی تصریحیه جوهرکاری کامه او که پیوتر دیسپلین پناسی دیسپلینی ام پناسی او کم بون مونم من لبکای که ایشکم لکای دین ایشکم لکای اخلاق ایشکم لکای فیزیا ایشکم شته که نویم به نا ده ناوه ناوه که لی انم ام شو منال کمال وقتی بابک زنی که گلوبی ده ناوه متهم نه وقتی او زنای نه گلوبوا نه اما چون پناسی تصریحی من کشته ده نم بهوی شتانی کی تر بزارانی کی تر کلو کایمن ایشتیا کم لای او کی شکان من شال زای او وان بکار یانم بو او اشته دهنداوی خوم ناوی کی لی انو پته پناسی تصریحی اما المکان هزار بکار دی هر زانای کشتی کی نو دهنه شته هاو بشکان کدنوان او کال نو زانکان یو بوارا های بکار یانه بون مون اگر من نمونی اما لکتبکان منطقه عام بکار هاتوا مثلا اگر شتک دابنم هاو کشک دابنم پیوندی لبای تندوسیا پیوندی با بالای انسان لگل وزنی لگل خواردنی عبد آراجا جاما یکم جاد امام ملکیان بینی الان من نگانیم کرک ایو تایسا شدی وارده بو دوائی بما شرح کم شرحی کم باو کسایی کلو که ادم شده بلگدانی دریجی بالای او کسا لگل وزنی لگل خواردنی او رجاله چی کردو اما انا بپیوم لیک کاتا شده درنجامی کم دست کم او درنجام ناو ناو کرک کرک اوه سایت بیز گل او شکا اوانی ترم باوشت انا شرح کلکلای اوانی جبونی هی بالای انو وزنی و خواردنکی و ها اما لا الا اوانی تریش هی اما باو پیناسا که با اوانی تر ایگینی یعنی اشتا باوکانی او علم بکار یعنی باوشت کنوی او تی پیناسی تصحیح اما زور بسودا بطابتی لبواری زانستا زور بکارده زور بکارده دو هم سیم جور لپناسا لحظه پناسا که اصلا یکی من باز کرد اوی ارستو بو دوی من باز کرد پناسای تصریحی بو سیم یعن پیوته پناسای کانتکستی اما لحی نایه اما دو جور گرامر مانه گرامر یک مانه طیبت به یک زمانه کان زمان گراماری خویه گرامر یکیشه کوی زمانه کن یونیورسال بو هم زمانه کن بکرده اوی چومسکی اوانه بازی کن لا گرامر یونیورسالا شتا زمانی کان امنه دو بشوا بشه کیان یتر او ورد نه کینو کا لا زمانی عربیه علی زمان یا نا و یا فعل یا حرف اولا حضرت علی کم جلاوی بتوا حضرت علی فرمویتی زمان یا نا و یا فعل یا حرف ناو اوه اللي هيش كاتك انا ورا مو زمان كان تحسين دون التحسين ومرش تحسين وسمين حتى بجمر مهنا وكم من تحسينه بلا عن فعل بليتيل لوي ببيك هات أجوره فرماني رابط دوي إستا دها توي بجوران كريم السرادين حرف بليتيل أشي بليتيل لوي كم معنى كيل خويا نية هتاشتي كنا اللي معناه درناك يا في وعلى وأنا هذا حرف جر كان في المدرسة هتا مدرسة نظيف يجي معناه كينية أما لزماني عربي كونا لفقه لغة كونا أما أنا أود بس إستا لزماني لري وقت الجرامري زماني أو أنا الزمان دو بشا شتکان یا معنای سربخویان هیا یا خود معنای سربخویان نیه یا مستقلن یا مستقلنین ایسن او مستقلن لقاموسا اتوانی ناوکا بنسی لکتبا اتوانی او بنسی مصدر مستقلن بلا مهنش تیتر هی معناکی مستقل نیه لبرا وقت ناکره ترجمه کری بزمانه کیتر مثلا بونمونا لزماني كرديا واوي جمع منو او كتابو قلم ام واوا او واوا حرف عطف اخوي بخوي معناه مستقل لينيا لا معناه مستقل لينيا ام جورشتانا ناتواني تناسي ورجراني البوبكي ها حتى بو لزماني العربيه يوزد وين ها بكار دي لفلان شوينا قد نا مثلا ناتواني مثلا او يا عربي بكي بو اور هو خليه شكو هو شو انا كاني او اور ريتا بكار نا هدت انت لا هو شو انا كان بكار نا
ابي بلي لفلان شو ان ها ابي شو انك اشتكي مثلا انا في وكو شي وكو في المدرسه ها والد ابي والله هني شت هي بوني لرزما نوانيه وا بوني سربخوينيه الا ابي تعديله كي بابا كارفيني او ابي تبيناسكي اما جداري كي تدل قاموسكاني خما ابن ابن مثلا هو حرف كان في الله دي في العربية على كردينا يعني يبلي لو شو أنا بكردي بو شو أنا بكردي إنك يبغى كارفيني أما شو بابتي كي تشم كيا قرن قاعد ناس ولا سينا وسام شو بيمدي بيشكي ما هو نبو يكيد تلا بينا سكان بريتيا لا بينا سي أمراضي أمراضي يعني بينا سي أوشتا أكي بهوي أمان جكيو أمراض بوشي بس مثلا لي الدولة پناسه که یه او سیستمه که آسایش و خوشگذرانی دابی نکرده خب پناسه دولت نیه آمانجی دولتا آمانجی دولتا لیره رای گنجاره ایشم پی به دوائی یکی که تر مثلا بون مونا لرگی در انجام مکانو یعنی آمانجا که او اینکیت پناسه که یکی دل پناسگان به هنر شده پناسگان لاری در مثلاً بهره زیر کی چیه؟ هنر پرسیاری اندانه و هر کسی چندلم پرسیاری دا ولام داره آن بهره زیر کیه؟ آنی این تاکید پیدا کردن لپرو دو آب واتانه؟ ای اول خو کاملا پرسیاره لحق لکادن راه یعنی پناسی که باهی امراضه که وگرنه خوی باهی پناسنیه. اما اگر لحن شونه لری عملیه و بکار با علم و با فلسفه بکار نیه، باعث تعلیم بکار اینه که هنره، اینه آرتا. یعنی تو نتوانی شبابتی که فلسفی به هوی آمانجک اینه کانی و آمرازو که شرح کی. خالقه او بابتانه تیکه. یکی تر لحن کان جورکانی پناسه بریتیل پناسه کردن لریگای ها کار که او. چی ابته هوی اوی دروز بونی او؟ هکاری در زبونی چیه؟ هنوز چه لپناسه کن بریتین لپناسهای ارکاری، ارکیه وچیه؟ کرسی کامه؟ آوشته که باشتن دانشتن با من دبی نکات. اول ری ارکیه وا. یکی بریتین لپناسه کن پیوته لپناسهای باور هنر. اما ایسلام روزانه لسیاسی کن زد مخوان نیستن تا وارد رفیقش تکه ولام یعنی زور بوده او با کاری هدن بون مونا تو لکامالگه که ایسلام بون مونا لفکری دینی علی نواد کانه دموکراسی من پیخرابو خالقی دینی اما من قدوانه بود که وقتی من دالیش بود زور لسرتای نواد کانه عنوت هن دموکراسی کفره مفکری که دینی حالا سعی چون شرعیتی بود، باور بینه برام برای دینی کن، خالق دینی که دموکراسی کفر نیه. ایود چی دموکراسی بریتیا لو سیستمی یعنی خالق خویان بریالش تکانی خویان من بوشی خرابه. من پیوته پناسهایی باور هنرانه. اما ل اینا لبابت عاطفی کانه، ل خطبه، ل خطابه. آها لپینا لقیاس و برهانی فلسفی هم بکار نیه حالا یکی لوجیکی هم بکار میاد چون ما تو معنا همش تاکری روی معنایی هبه روی سوزاویشی هبه یا روی سوزاوی هبه بلا روی معاون مونه معنی نیه تو معنا سمام براو هو معنی تی آنیه و سوزی تی آه زربی جار گل خطبه خطیب کان بگر علم بابتن باور هنرانم تدا عدم برام دکه که این ماهیتش که باز نکه اما جوری که تله پناسه، جوری که تله پناسه معنی پیوته پناسهای بهادارانه. لگال دو جورن، پناسهای بهادارانه و پناسهای بیکاریانه. سرکن، جوازی اما لگال آوی پیشوا چیه؟ آوی پیشوا شتکه، بالام آو برام برا راضی میپی. تو تو قناعتی پیکی. بس لپناسهای بهادارانه اصلا شتکن نیه. بس اولی پناسه که اگر ببی، آو تو پیت خوش بی. مثلا مارکسیت، فکری مارکسی، باسی کمالگی سوسیالیسمی اکرد. یا کمونی کوتایی، آو کاتی مروفکان همویان یکسان. نه ولی واقع آنابو. با خالقی آورد، مثلا لامواتی ما چند زور خالق بود باش چپ.
زۆربەی جوتیارەکان ببوون بەچەو لاانێ منتیقایی زەژەروە هێشتا هەر ئاساری ماوە. بۆ هانوت ئەگەر کۆمەلگەی سۆسیالیزم دروست بێ نایەڵێ ئاغا ئێوە بچەو سێنێتەوە کۆمەلگەیەکی وا دروستە بێ ئێوە ئەوان یەکسانە بن. یاخود ئەمە پێوتێ پێناسی یۆتۆپیایی. ئەوەی پێشوو هەیە تۆ قەناعەتی پێکەی ئەمەیان نییە هەیە گوێرەشی نییە جاریوە ئەهێرێ. یانی ئایدیاڵە. پێناسە بیکاریانەش وایە زانم. پێناسە بیکاریانەش وایە. ئێستا ئێمە شێوەکان لە بیرکاریە بازنا لاکێشا چی ئەوانە باسی دووی ڕەهەندی ئەو شتاکەڵێن درێژی پانێ بەس ئایا لە واقعە شت هەیە تەنها دوو ڕەهەند بێت نیە ئیلا درێژی هەیە پانی هەیە بەرزیش هەیە ئەوە پیشانیەوە ئەو شتێکی ئایدیاڵە بۆیە هەمیشە ئەوەی کە لە بیرکاریە ئەڵێ لەگەڵ ئەو شتێک کە لە واقعاڵێ هەمیشە فەرقی هەیە بەسەر بۆن من لە هاوکێشەیەکی بیرکاری دەرێنم بە میلیمیتریش دەریهێنم بەس قەت لە واقعە وا دەرناچێ هەرچەند کەم ئەو میلیمیترە دەرناچێ ئەمە ئەو دۆژە پێناسە کە پێناسەیەکی ئایدیاڵە بێ ئەوەش ئەگەر هینەکەمان شکلەکەمان شێوەکەمان درێژی و پانی و بەرزی شیتیایە بەڵام خۆ کێشی تیا نیە شتێکی لە کێشی نەبێت بۆیە کاتێک کە ئەوەی لە بیرکاریە هەیە لە ڕووی ڕووبەرەوە لەگەڵ واقعەکە دەرناچێت لە نزیە زۆر وردەکاری هینیان هەیە لەم بابەتە من پێڵم ئیمپێرسیبڵ وەکو ئەو نییە ئەگەر حەجمەکەی حساب بۆ نەکرد بوو لە بیرکاریەکە واقعەکە حەجمەکە چی بۆ حساب بکەی ئەڵێ ئین پراکتیس لە پراکتیکا بەس ئەوە ئەردەکاری شتانەمە بینی نەکرد هەستم پێ نەکرد بۆ چونکە هەمیشە ئەوەی بیرکاریەکە ئایدیاڵە جۆرێکی تر لە پێناسە هەیە پێوتە پێناسەی دەربڕی هەستی مەسەڵەن ئەوەی کە مارکس ئەڵێت دین تلیاکی نەتەوەکانە وایت هارت عەکسی ئەوەڵێ ئەڵێ دین هەوەرهەمان ئەخلاقە هەوەردێکی دەربڕی هەستە خۆ باسی ماهیەتی دین ناکات ئەوە یەکێ لەو پێناسانەیە کە ئەمە دوای لە ڕووی عەقڵەتی ئینتیقادییەوە ئەمە متەقەدە نابێ پێناسەوە بکرێت ئەخیر دانەیان دەڵێن زۆرترە نە پێش ئەخیر دانەیان پێناسەی تۆسیفی لە ڕێگەی سیفەتەکانەوە ئەوە تقریبەن نزیکە لەوەی ئەرستەوە بەڵام دەقیق ئەو نییە تەنها لە شتی مەحدودایە ئەمە پێناسەی وەصفی بۆ شت ئەبێ ژمارەی هەبووەکانی لە دەرەوە دیاری کراوێت ئەبێ لە دەرەوە مەسەڵەن بۆ نمونە من لە شوێنێک ئاژیم تەنها سێ جۆر درەختی تیایە چوار جۆر گیای تیایە تەنها چوار جۆرە تۆ خەڵکی ئەوەی منیش لەوێ بۆ نمونە ئەگەر وەصفێکی کەمی یەکێکیان بۆ بکەی یەکسەر زانم کامیانە چونکە لە چوار جۆرەکە بە ئاسانی بۆم جیابێتەوە بەس ئەگەر گیاکان زۆر بم بەم جیهە ناکاتەوە ئێمە زۆر جار پێناسەی وەصفی بەکاین بۆ شتی نامەحدودیش بۆیە دەقیق دەرناچێ ئەگەر تەنها چوار کەس هەیە لە شوێنێکا کە سیفاتێکی هینیان تیایە تایبەتیان تیایە ئەگەر یەکێکیان باس کە یەکسەر تۆ زانی کامیانە بۆ چکار چواریان لەبەرچاوە بەس ئەگەر ژمارەیان نادیار بێ تۆ بازار بە وەصفکردن ناگەیت ئەوێ بەردەوام وەصفەکان زیاکەیت و زیاکەیت و زیاکەیت ناگەیت پێناسە بۆیە ڕاستەڵێ ئەم جۆرە پێناسەی تەنها بۆ شتی دیاری کراوە پێناسەی وەصفی ئەگەرچی ئێستا زۆربەی زۆری نووسینەکان پێناسەی وەصفی بەکارهێنن کورد وایە و عەرەب وایە خۆ کورد خۆی یەک کودوان نییە هەڵان جاری وا هێشتی هاوبەشە دێنە پاڵ مەسەڵەن عەرەب هەمووی توندن ئەگەر عەرەب مەحدود بێ ڕاستە تۆ ئەزانی وایەوان نییە بەس ئەوە هەموو عەرەبە کورد هەر داماو فەقیرە والله وای تیای ئەو نزاڵ بە هەر لێ نەبێتەوە داماوی چی بەڕاستی ئەخر ئەمە ئەبێ وەصف بۆ شتی مەحدود ئەدرێ
پێناسەی وەسی بۆشتی محدود دەکرێت. خۆی بخۆی بابەتی محازەرێکە لە ڕاستیە. ئەنی من بۆخۆم زۆر چێژم لەو بابەتە بێت. ئەو ساڵانی هەستمەکەم ئینسان جاری وایە هەتا زوڵمە کاشتینە ئەخلاقیەکە. عەرەبەکان هەمووی وانەڵێ، هەینەکان هەمووی وان، تورکەکان هەمووی وان، فارسەکان هەمووی وان لێرە مەسەڵەن. هەتا لە ناو لهجەکانە، بادینەکان هەمویان وان، سۆرانیەکان هەمویان وان، هەورامیەکان هەمویان وان، سلێمانیەکان هەمویان وان. بە هەموو سفەتانە حتمەن بیسووتانە کە کاتێک ئەمە شتێکی ناهێنە وا پێناسە ناکرێت چکەن ئەم هەلودە. ئەخیر جۆر پێناسەیان بریتێ لە پێناسە تۆڕیەکان، یعنی کۆمەڵێ چەم کەیە بە یەکەوە کەڵێ هینیانەکەی بە پشتبەستن بە یەکتر پێناسەیەکەی. ئەگەر چی لە ڕووی لۆجیکیەوە هەڵەیە، بەڵام لە ڕووی ئەمەلیەوە، لە ڕووی ئەمەلیەوە زانستەکان پشتی پێبەسنی کە لەو شتانی کە سەیرە ئەنتیکەیە زانستەکان هەڵەیەکی لۆجیکی ئەوە ئەکەن. مەسەڵەن ئێستا ئێمە لە فەلسەفا هەڵەیە کە بڵی شت بە شتێکی تر پێناسەکەی، ئەو شتێک بە ئەم پێناس پێ وتێ دەور. دەور هەڵەیەکی لۆجیکیە، بەس لە عیلماوە نییە شەبەکەی دووسەکەی ئەو بە چەمکە ڕوونەکەیتەوە، چەمکە بۆی تر ڕوونەکەیتەوە، چەمکە بۆی تر ڕوونەکەیتەوە. ئەمە یەکێ لەو حاڵەتانەیە کە لە ڕی پراکتیکیەوە زانست ناچارە هەڵە لۆجیکەکان قوڵکا. بۆ نمونە، هەر شتێکە پلەی گەرمای زیاد بێ قەبارەشی زۆرتر بێت. ئەمە ڕێسایەکی فیزیاییە، هەمومان بیسمانە، بەڵام سەهۆڵ دەهەنێ پلەی گەرماوانیە. وای مەسا مووسڵ وانە چ لە کاتێکا ئێمە لە زانست لۆجیکا لە منتیقا ئەڵێن هەر قەزیەیەکی موجیبەی کولیە، موجیبەی یانی ببوون بێت، کولیانی گشتگیر بێ، هەموو مادەکان کاتێ پلەی گەرمایان زیاد دەکرێ قەبارەیان گەورە بێ، موجیبەی کولیەیە. هەموو مادەکان موجیبەی کولیەیە، موجیبەشی ئەبێ ها قەبارەیان زۆرە بێت. لە لۆجیکا ئەڵێن هەر قەزیەیەکی موجیبەی کولیە یەک سالیبەی جزئیە ئەکسی بێت هەڵی وەشێنێتەوە. یعنی ئەگەر یەک قەزیە بپێچاوێت، یەک مادەمە دەستکەوێ بە گەرما حەجمی گەورە نەبێت، ئەو ما ئەو ڕستەیە غەڵە دەرەچێت، ئەو قەزیە غەڵە دەرەچێت لە منتیقا. بەڵام لە علماوانیە ئیسا وای سەهۆڵیشمان هەیە پلەی گەرماشی ئەوە بێت و حەجمیشی زیاد نکا، علمیش قبوڵیەتی، ڕێساکەش بەکارێنێ. وا مەزان هەموو عیلم لۆجیکیە. ئەمەیە هەنێجار ئەزموونەکەی بەلاوەگرێتە تا دیوە لۆجیکەکەی. لەبەر ئەوە لە منتیقا دەور دروست نییە. لە منتیقا ئەوە شتێک بۆ ڕوونکردنەوە شتێک پشت بە شتێک بەسی بە ڕوونکردنەوەی پشت بەم بەسی لە ڕووی لۆجیکەوە شتێکی نالۆجیکیە. بەڵام ئێمە لە ڕووی هینەوە لە ڕووی پراکتیکیەوە زانستەکانەوە ناچاین ئەوە بکەین. هەموو کولیەکان ئێستا واکەن سنجداوە، هەموویان هەڵەی ئەم هەڵە لۆجیکیە قبوڵەکەن. یعنی زۆرتر ئەوان ئاتیان بەلاوە گرنگە، دەرەنجامەکان بەلاوە گرنگە بۆ ڕوونکردنەوەی شتە ئەمەلیەکار بە زۆتر ئەم بۆی ئەم عیلمانە عیلم نین ئاتن، ئەگەر عیلم بێنابێ هەڵەی لۆجیکی بۆ مەعنای فەلسەفیە ئەڵێ. وای هەمیشە هەموویان جۆرێک لە پێناسەیان تە پێناسەی چی؟ پێناسەی تۆڕی نێتۆرکی، کە لە کاتێکە پێناسەی نێتۆرکی خۆی بۆ خۆی شتێکی نالۆجیکیە. پێناسەیەکی زۆر گرنگ هەیە لە بیرمان چوو کە پێی وتێ پێناسەی کردەی لە ساڵی 1943 داهاتووە. لەبەر ئەوەی هەموو پێناسەکان یەکی لە وەرگرەکانی نۆبڵ، یەکی لە وەرگرەکانی نۆبڵ لە فیزیا ئەم پێناسەی داهێناوە. هاو لەبەر ئەوەی کە ئەیود خۆمان لە هەڵەی لۆجیکی پێناسەی ئەرسۆ ڕزگار بکەین و کەمهێنانەکانی جارەکانی تری پێناسە بکەین، پن پێناسەیەکدایەنم بە ناوی پێناسەی کردەیی. پێناسەی کردەیی یانی چی؟ یانی من ئامرازێکی ئەزموونی دروستەکەم، پێناسەی ئەو شتە ئەکەم کە پەیوەندی بەو ئامرازەوە ئیسە ڕوونیەکەمەوە، ئەو ئامرازەوە هەیە بەوەی کە ئەو ئامرازە پیشانیدا. بۆ نمونە پلەی گەرما کامەیە؟ نایەم پلەی گەرما بە جنس و فەسڵ و بەو تەسریحی و بە عاتیفی و بەوانی تر پێناسەکەم، ئەڵێم پلەی گەرما ئەوەیە کە گەرما پێو پیشانیە. گەرمە پێ دەزای کە ئێمە خۆمان زانەکان دروستی کردووە.
لچلکانا ام جوره لپیناسه دروز بو ساعت کامه اوه که ساعت جمیر کات جمیر پیشانیه ام پیناسه که عملیه با اوه خویان لکم هنانکانی زمان رزگار کن و لکم هنانکانی بابت کاریت رزگار کن ام جوره پیناسه ده هنم ولی ام ایسا یک کس باوری پینیه در کود امش نکره چندین حالی لوجیکی لما هست با نمونا لشتی که عملی لبرچاو اکره تو پیناسه بکر بینی بلام لشتا کلیکانا که لیک زیاله کاتا هنسون تو اما اکی مثلا با مروف، مروف یک پنجه سال دم ایسا جاو مروف یک پنجه سالی دا تو ترجیو مروف یک کلی ایسا مروف یک دو سال تو چون بم کرده ای اکی بیش گله و خودی او ایشا کاملا چم کی تیاب کاری نخوان چم کی فلسفی نه نه دزد کاب کاری نه ولی نظریم نبودم جالب کیتر سلما و ک پناسی کرده یعنی پش بازان از دوستیم و پناسا عملی میاد که نگاه ناو عملی جالب کیتر میگویم و پناسا تیوری کن پیش علم پیشی پیشی با فلسفه هست و کشوری مال کورس که کیتر آوت من در ترجمه نکردم خواهانی من کردم دوای بلاغ تو فرهنگ بابته کی بابته کی عملی نیه فرهنگی فلان بابته کی فلسفی مروایتی است توشی قیران فکری بود ام جالب نه اینش واضحه نه بایه یکی لحوه لوجیکی کن، لرخنه عقلیه اوه که تو بزانی کم پناسه بکر هاتوه آیا او پناسه بکر هاتوه با اشته که او پناسه که تیا بکر یعنی که یکی تیا بکر هاتوه ایمش با توضیحی بانگ شیخو من پیویست من به پناسه هیه یکی لرکن نهشنی ایبهام و ایهام و غموز پناسه بلان بمجی بزانی کم پناسه بکر هاتوه امرو اونو بسا، سلام علیکم و رحمت الله